زیاتر لە 35 ساڵە کاری بەرگدووری دەکا و بژێوی خێزانە 6 کەسێکی دابین دەکات. مام ئەمینی بەتەمان لە ماوەی ساڵانی کارکردنیدا لە دوورینی سەرجەم جلوبەرگە کەلتوریە کوردیەکانی وەکو کەوا و سەڵتە و مرادخانی و کەوا و چاکات کاری کردووە کە بەشێکیان بەرگدووریان لە کەرکووکدان نەماوە. دەوترێت جیاوازی مرۆڤی سەرکەوتو و مرۆڤی سەرنەکەوتو هێز و توانا و شارەزایی نیە، بەڵكو بریتیە لە ویست و ئیرادەی بەهێز. ئەمە تا ئێستا وتن بوو، بەڵام ئەمین عەبدوڕەحمانی بەتەمەن باکردار ئەم وتەی پشتڕاست کردەوە. بە مەبەستی زیاتر ئاشنابوون و زانیاری ورد دەربارەی ئەمین عەبدوڕەحمان و پیشەکەی کە بەرگدووریە، کەناڵی ئاسمانی کەرکووک سەردانی ئەو شوێنەی کرد کە زیاتر لە 35 ساڵە و پیشەوەرە کاری تێدا دەکات. کاتێک گەشتین دوکانێکی کۆنمان بینی کە سیمای بیناسازی کەرکووکی زارانی پێوە بوو لە نێو بازارێکی گۆڕاوی تازە و سەردەمی ئێستادا. مام ئەمینی بەتەمەن یەکێکا لە بەرگدوورە کۆن و بەتوانەکانی کەرکووک کە بە وتەی خۆی تەمەنی بە تەواوی نازانێت، بەڵام لە ڕەگەزنامەکەیدا لەدایکبووی ساڵی 1926 و لە ماوەی ساڵانی کارکردنیدا لە سەرجەم جلوبەرگە کۆنەکانی وەک کەوا و سەڵتە و شەڕواڵ و مرادخانی و کەوا و چاکەت کاری کردووە کە بەشێکیان بەرگدووریان لە کەرکووکدا نەماوە. سەختی ژیان و نەبوونی داهاتیشی ئەو تۆوای لە مام ئەمین کردووە کە بەم تەمەنە زۆر و بەو جەستە لاوازەی خۆیەوە بەردەوام بێت لە کارکردن و ڕۆژانە بە پیشەکەی خۆی بژێوی بۆ خێزانە 6 کەسێکەی پەیدا بکات و خۆشی دەڵێ ناتوانێت لە ماڵەوە دابنیشێ و خێزانەکەی بە برسێتی بهێڵێتەوە، بۆیان ناچارە کار بکات. ئەو کەسانی سەردانی ئەم خەیاتان نامۆدێرنە دەکەن و خۆیان دەڵێن تەنها جلوبەرگەکانیان لای ئەو دەدوورن چونکە ئەو یەکێکە لە کۆنترین خەیاتەکانی کەرکووک. دایمان دێم لێرە پانترۆمە بێ چی هەیە خۆیەکە، 5 ساڵە 6 ساڵە چی بێ دێم لێرە ئەمایکە نانم نایکان بەس ئەم پیاوایکە. هەرچەندە مام ئەمین زیاتر لە 13 ساڵ پێشمەرگە بووە و بۆ هۆیەوە مووچەیەکی وەردەگرت، بەڵام بە چەند هۆکارێک مووچەکەیان بڕیوە و ئێستاش تاکە داهاتی خۆی و خێزانەکەی تەنها پشت بەستنا بە پیشە و دوکانەکەی. پێشمەرگەی کۆنم چەند ساڵ پێشمەرگە بوویت؟ نزگەی 12-13 ساڵ. لەگەڵ هاتنی ئێوارە و تاریکی شەودا مام ئەمینیش کەلوپەلەکانی کۆ دەکاتەوە و دوکانەکەی دادەخات و بە یارمەتی گۆچانەکەی دەستی و بە پێیە بێتوانە و پیرەکانی خۆی بەرەو ماڵەوە دەڕوات تاکو داهاتی ئەو ڕۆژەی کارکردنی بۆ خێزان و منداڵەکانی بەرێتەوە. کارۆن محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. با دووبارە خوێنەوەی